ڕووخانی ڕژێمەکەی بەشار ئەسەد لە سووریا ئەگەری چەندین ڕوودا و گۆڕانکاری گەورەی لە هەژمونی وڵاتانی هەرێمایەتی ڕۆژهەڵاتی ناوەڕاستدا دروست کرد. هەژمونی ئێرانیش دوای هێرشی قەوارەی زایۆنی بۆ سەر هەریەک لە حەماس لە فەڵەستین و حیزبوڵڵا لە لوبنان و پاشانیش ڕووخانی ڕژێمی ئەسەد لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا پاشەکشەی کرد. لەو چوارچێوەیەدا محەممەد جەواز زەریف جێگری سەرۆکۆماری ئێران و وەزیری دەرەوەی پێشووتری وڵاتەکە دەستپێشخەریەک بە ناوی مەوەددەوە بۆ گونجان لەگەڵ دۆخی نوێی ناوچەکە دەخاتە ڕوو. داوا دەکات سەرجەم وڵاتانی ناوچەکە لە ژێر چاودێری نەتەوە یەکگرتوەکاندا گفتوگۆیەکی گشتگیر ئەنجام بدەن بە بەشداری حکوومەتی نوێی سووریا. لە دەستپێشخەری مەوەددەدا محەممەد جەواز زەریف دیاریکردنی چارەنووسی فەڵەستین و پشتیوانی چارەسەری دادوەرانە پێشنیاز کراوە بۆ چارەسەری سیاسی و دەرفەتی ئابووری و دانان بە مافەکانی گەلی فەڵەستین لە پێشینەی کارەکاندا. هاوکات داوای ئاگربەستی بەپەلە و هەمیشەییشی لە غەزە و لوبنان و سووریا و یەمەن کردووە. دەستپێشخەریە پێشنیازکراوەکەی زەریف بە ناوی مەوەددە لایەنی ئابووریش لە خۆ دەگرێت و داوای کردووە سندووقێکی گەشەپێدان بۆ پارەدارکردنی پرۆژە ژێرخانی ئابووریەکان لە ناوچە زیان بەرکەوتوەکان بەهۆی ناکۆکیەکانەوە پێک بهێنرێت. جێگری سەرۆکۆماری ئێران ئاماژەی بەوە کردووە دەستپێشخەری مەوەددە دەبێت پشت بە بەهاباڵەکانی ئیسلام ببەستێت کە ئاینی هاوبەشی نێوان وڵاتانی ناوچەکەیە و لەسەر بنەمای سەروەری و یەکپارچەیی خاکەکان و ڕێگرتن لە دەستێوەردانی ئاسایشی کۆمەڵایەتی بێت. زەریف سەبارەت بە پەیوەندیەکانی نێوان تاران و ڕیازیش دەڵێت هاوبەشی لە نێوان ئێران و سعودیە کە دوو زلهێزی ناوچەکەن ڕۆڵی یەکلاکەرەوە دەگێڕێت لە بەهێزکردنی پەیوەندیەکان و برایەتی نێوان شیعە و سوننە و دەتوانرێت لە ڕێیەوە ڕوبەڕووی ململانێ تایفیەکان ببنەوە کە لە ڕابردوودا سەقامگیریان لە ناوچەکە هەڵگرت بوو. هاوکات لەبارەی دەریاوانیشەوە پێشنیازی کردووە هەماهەنگی هەرێمایەتی بکرێت بۆ پێکهێنانی تیمی گەڕۆکی دەریایی تا ئازادی کەشتیوانی لە ئاوەکانی ناوچەکە بەدی بێت. وتیشی ناوچەکە چەند خاڵێکی استراتیژی گرنگی وەک گەروی هورمز و نۆکەندی سوێس و بابولمەندەب لە خۆ دەگرێت و ئەوان وەک ئێران بە پێی ئەو ئەزموونەی هەیەتی دەتوانێت بەشدار بن لە پاراستنی ئاسایشی ئەو ڕێڕەوانە بە تایبەت گەروی هورمز کە دەتوانێت هەمان ڕۆڵیش لە بابولمەندەب و کەناڵی سوێز ببینن. درود بر خلوص و صفای شما بسیجیان. لە بەشێکی دیکەی دەستپێشخەریەکەدا زەریف جەختی لەسەر کارکردن بۆ دروستکردنی ناوچەیەکی داماڵراو لە چەکی ئەتۆمی کردووە و داوای کاراکردنەوەی ڕێککەوتن نامەی ئەتۆمی ساڵی 2015 وەک بەشێکی گرنگی دەستپێشخەری مەوەددە کرد. محەممەد جەواز زەریف دەڵێت دەستپێشخەری مەوەددە دەتوانێت ناوچەکە وەک ناوەندی سۆز و هاوڕێیەتی دەربخات و ئەو تێڕوانینە دەگۆڕێت کە ناوچەکە لە جیهاندا وەک مەیدانی جەنگ هەژمار بکرێت. یک نفر جرأت این رو داره که در رسانه آمریکایی بگوید سیاست شما در واشنگتن